سلاوتان لە بێخن کارانی خۆشەویست. لەم بابەتە باسی کراتەکەین بابزانین کرێت چییە؟ کرێت لە هەموو زمانەکانی پرۆگرام سازیان بوونی هەیە. کرات ئەوەیە کە پرۆگرامەر هیکاتە ناو سیستەمەکەی واتە بنیادی ئەنێ ئەگەر ئەو سیستەمە ئەو مەرجانی هەبوو ئۆپیڵێن کرات باشە کرات پرۆگرامەر بە ئارازی خۆی دایانێ واتە ڕەنگە لەوانێ بۆ ئیشی بزنسی تەنها یەکێک لەو کرەدا بەکاروێنێ بۆ ئیشی ئەوێب ئەپلیکیشن تا لەوانێ هەر چواری دابنێت کرات کورکراوەکەیتی درێژکراوەکەی بۆریکیان دابەشە هەن بۆ وشەیەک سی بەمانای کریت ئار بەمانای ڕیت یو بەمانای ئەپدەیت دی بەمانای دیلیت کریت واتە بنیادنان واتە دروستکردن واتە نوێ زانیاری نوێ باشە ئار بەمانای ڕیت واتە پیشاندانی داتا سێکردنی داتا ڤیوی داتا یو بەمانای ئەپدەیت واتە گۆڕانکاری داتا نوێکردنەوەی داتا دی بەمانای دیلیت واتە سڕینەوەی داتا ئەمانە پەیوەندی نێوان دابەیس و سیستەمەکەتە واتە ئەگە کرات هەبێ ئەواتە ئەو پەیوەندیە هەیە هەندێکشا بۆ ئیشتی بزنسی واتە وێب بزنس ئەوە لەوانێ تەنها ڕیت بەکاربێنی هەندێک جار بۆ ئیشی وێب ئەپلیکیشن لەوانێ هەمی بەکاربێنیت وێب ئەپلیکیشن ئەوەیە کە یوزەر کۆنترۆڵی وێب شتەکەی خۆی کردووە واتە ئەتوانێ هەر چواری بەکاربێنێت ئەگەر ئێمە لە ناو کۆتینگا تێبگەین ئێستا بۆنم ناو با فایلێک دانین بەناوی تێز دۆت پی ئێچ پی سەریکە باشە طبعاً پی ئێچ پی کەرەوە کرات باشە سی بەمانای کریت باشە سی کریتە لە ئێس کیو ئێڵ دا چۆن کوێرەکەی چۆنە کوێرەکەی چۆنە لە ئێس کیو ئێڵ دا ئینسێرتی پێ ئەڵێن ئینسێرت ئین تو باشە نەیم تەیبڵ و داتای کۆڵۆمەکە و ڤالیوس بەم شێوازە داتاکە ئار بەمانای ڕیت ڕیت لێرەدا چۆنە نووسێت لە ئێس کیو ئێڵ دا سیلێکت بەمنە ئاڵ فرۆم نەیم تەیبڵ نای تەیبڵەکە باشە یو باشە یو بەمانای چی بەمانای ئەپدەیت ئەپدەیت باشە ئەمە کوێرەکەی چۆنە کوێرەکەی بەم شێوەیە ئەپدەیت تەیبڵ نەیم باشە سێت نەیم کۆڵۆن بۆ نیو دەیتە واتە چی ئەڵێ ئەپدەیتی ئەو تەیبڵ نەیمە بکە سێتی کە ناوی کۆڵۆمەکە یەکسانە بەمە وەچی دەیتاکە چی تێەکەی بتێکە بەمەژێ وێر بەکاربێنی ئیترگە وێر بەکارنێنی ئەوە هەموو داتاکانە گۆڕێ دی بەمانای دیلیت ئەمە کوێرەکەی چۆنە دیلیت باشە فرۆم تەیبڵ نەیم وێر بۆنە کۆڵۆم ئایدی یەکسانە بۆنە بە یەک ئەمەش دیلیت کەواتە ئەمە لە ئێس کیو ئێڵ دا کرات بەم شێوازە بەکارێت باشە ئێستا ئەمە تێگەیشتین با تێستەکە لابێن و بیسترینەوە ئۆکەی لێرە دایمە کە ئەمەمان دروست کرد بە ئەمە بکەم بە ئەپلۆت جوانترێکە ئەپلۆت پۆست باشە ئادمین ئەتوانێت چی بکە ئادی یوزەرکاوە ڤی یوزەرکات کەواتە ئەم دوانە تەرکیز بکرێتە سەری لێرە ئادی یوزەر و ڤی یوزەر باشە لێرەدا مەرجێکی بۆ دانێ پی ئێچ پی وەک چۆن لێرەدا ئەم مەرجەمان بۆ دانە ئەمە ئێف سی ژن ڕوڵ ئەمەش هەمە بە هەمان شێوە بۆی دانێرەوە ئالێرە باشە دایخەرەوە ئەنجا لێرەدا پی ئێچ پی ئفەکە دابخەرەوە باشە ڕیفرێش کەین تەنها ئادمین ئەتوانێ ئەم دوانە ببینێ بەڵام ئەگەر لۆگاوت کەین و بۆ منە کاروان داخڵەکەین چوار کاروان ناتوانێت ببینێت چونکە ئادمین نییە ڕوڵەکەی سفرە بەڵام نەشوان ئادمینە ڕوڵەکەی یەکە باشە لێرەدا ئادی یوزەر ناوێنین بۆ منە ئادی یوزەر دۆت پی ئێچ پی باشە اینجا لێرەدا فایلێک دانێ بە ناوی ئادی یوزەر دۆت پی ئێچ پی باشە لەناو ئادی یوزەردا هەمان بەشەکانی ئیندێکس بێنەرەوە ئۆکەی بەڵام لێرەدا ئێمە
شان الله كابري او كسيك ادمين نيو فكريك شيطاني بويه بون من اتش اللي راه اليو ار لا كان سي عدد يوزر وات اما معقوله كي يعني نابت بو اللي راه الفانكشن كا مرجي كي تريد انين ام مرجي شيا بون اگر اي اكس ان اكس ام بدو اف اي اكس ان اكس ام بدو او كات شي ما بو كاسي يا مرجي كا اگر كاسكا لوج ان بو باشا get underscore log it in وانت اگر كساكا decision of rule يكسان بو يكسان نبو بيك باشا او كاتا redirect index.php سيجا ما فكرة شيطانية كيسا باما آيكا كوين بدو استا ادمین چوته جوړو اسا کلیک لسه ادد یوزر کین کیشینیه چوته ادد یوزر بالام سری که اگر کاروان حساب من کاروان ادمین نی و کاروان یک دو سه چوار فکر شیطانی که بیانه ادد یوزر انتر کین اما با تو با ایندکس کاته ما مرجع علی چی علی اگر کسا که لوگین بو باشه کسا که لوگینه آیا کاروان لوگینه بله و آیا کاروان یکسان نیه به یک بله چون رولکه صفره کاروان ایو که اتا اگر وابو ریدایرکت ایندکس بکه تیگه ایسا بوان منشتی که تر لوگ آوتا بین الی ره ایوان ننسین عدد یوزر دوات پیش بی لی ره عدد یوزر دوات پیش بی اچه تا جورو بالام ام مرجش نبین که اتا ایم الی ره دا بی بلین چی آها پرسیاری که جوانه الی ره دا or login نبو ها بسیاری که جوانه و انت انزا اند بکرین ایسا اگر ریفریش که اینو اما با تو با login باش خوی الله اچه تو با ایندیکس ایندیکس چی که که با پی چی که مرجع با پی ام مرجع ایندیکس ای یک منه که وقت ایسا با بونه کاروان یک دو سه چوار login الی ره بون نانوسین عدد یوزر اما بعد رو با ایندکس باشه ای اگر ادمین بچه نشوان یک دو سه چوار الی ره بون نانوسین عدد یوزر که حتی لیره شا حاله یکی تره if I insert is to error refresh عدد یوزر راست خوب بردینی با عدد یوزر ایسا اما ادمین ایسا اگر بچین و کاروان یک دو سه چهار تاریخ من مکرود که یوزر راست خبر دی نو بو این دیگه است که وقتی من زور زور باد دلاب باشه هاور نیان خوان کردن خوش ویستن عزیزان جای سعی من لیره ده ادمینه که بعض زور سرتان نیشنین اما لعدد یوزر طبعا چی مودن او دوم مودن او استا لیره لبش نویگیش نکه اما بیانه اما اوکی لیره دینه و چی تریش هسته کم تواوا کشی نیا باشا انجا لیره دایما الین this is you added user اوکی باشا استا چی تریش اگر ریفریش که اینو کلیل سر added user که این this is added user باشا اگر هوم که اینو این یول کم مکب که این تا کشی نیسته انجا لیره دایما دست که این بزیاد کرنی کرات باشه واجوان تریکا چی بیت واجوان تریکا اما لهر لبش یوزر دا بوی زیاد کن چکا یوزر بورگتنی داتا کنه کلاس یوزر داتا کنه یوزر با لیر دا لخواری خواره و لیر بنوسه پابلیک فانکشن یکم جار اما کریت اگن کریت حتی زیاد کردن یا دروس کردن باشه پیس من با دی بی global db که و تا variable database که سی چون نوسیم global db باشه با query که چون بو الان insert into نازم چی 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 بلان پیس من بم variable آنه آیا کسی اسم ادمین added user که پیس تی چی چی یوز اد که رول که اد که username که اد که password که شاید که ایمیل گاتل لیره دا اما
جنرال او ادمین فکری شیطانی بوده ویب سایت که تحقیقات ولی باب زنم اسکیول انجکشن رو شنیدی و ابیت سکیوری کی بوی داره دائما رول یکسانه بچی دی بی اکا اما جیم بوب که بو سکیوری که حتی بلیره همه سکیوری کی باشا اگر تی خط بین لبش کنفیگ هسته کم سکیور اوکی انجا لیره دا داتا که لیکوه زیس یوزر نیم باش که حتی اما چیه این رول سوری اباوت زت رول باشا ام رولا باشا لیره دایما لین هر اما کوپی که باشا چی چی یوزر نیم و پاسورد و ایمیل که حتی لیره هم سین یوزر نیم باشا زیس یوزر نیم اما هر بو سکیور کنه باشن پاسورد ولی رش دا پاسورد ولی رش دا ایمیل باشن ایمیل انجا لیره دا لناو داتابیس اگر سری کنیم کوری من دروس کن باشن لین چی دی بی اما جیم بو که بو کوری insert into user اوکی ولیو اکن کلمه کن چی چین رول رول جه باش بابا ریزبندی به یوزر نیم و پاسورد طبعا با اول بیت انجا یوزر نیم پاسورد ایمیل و رول باشن values value اکان چی و چی بین طبعا اما لسینگل کوتیشن رو بوریا با سینگل کوتیشن رو اما جیاوازا با اما دجاری تر نیل اما بوریا بین variable اکان چی و چین بو username username بو password password و بو email email و بو roleish role اوکی گایز ناو لیتس این هیر تو پروسس یعنی اکسیکیوت اف طبعا اگر با ترو بوی گرانی نو اکسیکیوت ناوی بلین چی بلین الین اگزیت سکسس فولی یو دارم راست می سکس برای رولا محاله اوکی سکسس اگر واج نبو exit file باشا ایسا اما بو create بابشین اما process که امزانی که اکریه مشتا چون اکریت دیکم جا داتا خینه ایرو نبرای پابلیکر خوما بای دیفول داتا هینه با کنسترکتو شد نه هینه و لیرش دا create اکا بانه که اینو استا الیره دا الین php زیز نه یوزر اما جیم بو که بو رول یکسانه به یک نه یکسانه به صفر اما یوزری که تازه درست کنه یوزر آف یوزر نیم یکسانه به نه یک بو نه رخ سر یوزر آف پاسورد یکسانه به یک دو سه چهار یوزر آف ایمیل یکسانه با رخسر @gmail.com باشه پیش جواب هشی پاسورد که بکنیم با کریت قاطع لیره در نسین هش گست اوکی that's a good man اوکی قاطع سه من لیره در امانه من داتا یه پاشن لیره دا الان چی یوزر اما جیم بو که بو کریت ایسا بسم الله الیب کین سر طبق چی نیره پاشن added user column does not match value اها سری ام بگا که ام بگا زوا گرنگا صفر لنه داتا بیس با هسته کم بشیوازی که نل بوتا گرنگا بلا هم خوی نل نیه اپید چی بکین بچینه بشی هاوس و لیره دا یوزر سری سترکچری رولا که بکن انتیجره باشه و حتی علی یعنی انتیجر باب زنی اگه بیکن با وارچار بزنی که چون قبول یکا نمبر چونه بزنی نمبری تیه
decimal float date ام جران هین به وارسال بیم زنگ شونه save refresh زنگ کشه یک من هی oh that's a fucking shuffle که حتی بیگه اینو به انتیجر بایی خوی کشن نبو انتجا اما توشون بو الان نو پابلیک هست و حتی او هستانی که همه لانترنت دهنین توشون بو هم ایروره زور نخوش بو استا سکسس و حتی زیاد کرده اگر شین سری داتا بیسه که این ابین این رخصار زیاد کرده اگر ریفر ریشه که تر بکنی رخصاره که تر زیاده بیه که حتی اما شوازی کریتا لوانه که این دهتو بسی جوان تر کردن که این توانی که تر خواتن لگل